منداڵ بەرهەمی خێزانە و داهاتووی کۆمەڵگایان لەسەر بنیات دەنرێ. ئەوەی لە ئێستاشدا کاریگەری نەرێنی لەسەر منداڵان دروست کردووە بریتییە لە تەکنەلۆجیا و کێشە کۆمەڵایەتییەکان، شارەزایانی بواری پەروەردەش پێیان وایە دەبێت مامەڵەیەکی تەندروست لەگەڵ مناڵەکانمان بکەین بۆ ئەوەی لەو نێوەندەدا سەلامەت بن. زۆر جاران دایک و باوک گلەیی ئەوە لە منداڵەکانیانە کە بەردەوام مۆبایلیان لە دەستە، خەریکی فەیسبووکن، تۆڕە کۆمەڵایەتییەکانن، بەڵام لە هەمان کاتدا دایک و باوکەکان لە منداڵەکانیان زیاتر سەرقاڵترن. کەواتە دایک و باوکی بەڕێز تۆ قدوەی قدوە و پێشەنگی منداڵەکانتی، دەبێت بە خۆت کاتێکی دیاری کراوت هەبێت هەتاوەکو منداڵەکەش چاو لە تۆ بکا. تەکنەلۆجیا دەتوانین کاتێکی دیاری کراو بۆ منداڵەکانمان دابنێین. بڵێن کاکە وە کاتی دیاری کراوە بۆ بەکار هێنانی کە بەکاریشی هێنا کۆمەڵە بەرنامەیەکی جوان کۆمەڵە بەرنامەیەکی سوود بەخش بۆ منداڵەکان تەرخانەکەین هەتاوەکو بتوانین منداڵەکە سوودی لێوەرگرێت بەلایەنە ئیجابیەکەی. خاڵێکی تر کە پێم باشە بۆ بەکارهێنانی یاخود زەرەر و زیانەکانی بۆ منداڵەکان باس بکەین بڵێن کوڕەکانم کچەکانم ئەگەر بەردەوام بیت بە شێوەیەکی تەندروست تەکنۆلۆجیا بەکار نهێنیت تەئسیر و کاریگەری لەسەر تەندروستیت هەبێت، تەئسیر و کاریگەریت لەسەر خوو ڕەوشت هەبێت، تەئسیر و کاریگەری لەسەر پەیوەندیە کۆمەڵاتیەکان هەبێت، ئێستا گەنج هەیە 14 15 ساڵە ناتوانێ هەڵسوکەوتێکی تەندروست لەگەل حەتا دایک و باوکەکانی بکا. شارەزایانی بواری پەروەردە دەڵێن، لە هەرێمی کوردستان جۆرێک لە بێسەروبەری لە بواری پەروەردەدا هەیە و نەتوانراوە منداڵ پەروەردە بکرێت و تاکێکی بەرهەمداری لێ بەرهەم بێت. سەرەڕای ئەمەش ڕاگەیاندنێکی نابەرپرس هەیە کە خزمەت بە کۆمەڵگە ناکات، هەر لە دابەزاندنی فلیم کارتۆنێکەوە دەروونی مناڵ تێکدەدات. بەڵام ئەبینین لە هەرێمی کوردستان بەڕاستی لە هەموو بوارەکان بە تایبەتی سۆشیال میدیا و هەروەها بواری سیاسی نەک هەر کاری لەسەر نەکراوە بەڵکو بە شێوەیەکی عەشوایی و هەروەها لە خۆیی کۆمەڵی هەڵسوکەوت ئەکرێ میدیا چی نابەرپرس، یعنی ئەگەر نموونە بێنینەوە زۆر جار خودی ئەفلام کارتۆنێک کە هەندێ وشە و وتەی تێدایە خزمەت بە نە بە منداڵەکەت و نە بە کۆمەڵگە و نە بە کولتور ئەکا، یعنی و هەروە لە هەمان کاتدا کۆمەڵێ شت دێتە پێش، یعنی وڵاتان حتا لە کەمترین مەسەلە پەروەردەیەکان وردەکاری زۆریان هەیە، لێرە جۆرێک لە عشوایەت هەیە، هەموو فەوزایەکی تەواوتەوە لە هەموو بوارەکان هەیە، بێ سەروبەری هەیە. ئەمە وای کردووە کە بەڕاستی ئەکرێ لە داهاتوێکی نزیک کە ئێستا نیشانەکانی و دەرەنجامەکانی دەرکەوتون کە کۆمەڵگەیەکی ناتەندروستی، ناپەروەردەکراوی، نازانستی بەرهەم هاتووە. پەروەردەی منداڵ کارێکی سادە و ساکار نییە، کارێک نییە بتوانرێت فەرامۆش بکرێت، بەڵکو ئەرکێکی پیرۆز و قورس و هەستیارە، پێویستی بە شارەزایی و ڕۆشنبیری هەیە، چونکە هەر هەڵەکردنێک لە پەروەردەدا دەرەنجام و کارەساتی نەخوازراو بەدوای خۆیدا دەهێنێت. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.